پارتی لکرکوک مانورکی سیاسی انجام ده. کشکو تنیوان سودانی و حجزی شعبی. حجزی شعبی حالی کتای سرگوندی که کردنشینی کرکوک. سلاوتان لبید. جوانم لباز میدیاوا حوالکانی امرتان پیش کرد. پارتی لکرکوک مانورکی سیاسی انجام ده. امرو پنجشنبا حوتی کانونی یکمی 2023. دکتر امید صباح اندامی کمیته ناوندی پارتی دموکراتی کردستان بیاوری فرز عیسان و نری حکومت هرمی کردستان لبغدا سردان لقیسی کرکوکی پارتی دموکراتی کردستانی کرد للاین محمد کمال برپرسی لقیسی پارتی دموکراتی کردستان لکرکوکو کاندیدانی پارتی دموکراتی کردستان با انجمنی پارێزگای کرکوکو چینو توێژەکان پێشوازیان لێکرا دواتر دکتر امید صباح اندامی کمیته ناوندی پارتی دموکراتی کردستان کوبونەوەیەکی وەکی لەگەڵ چین و توێژی ئافرەتان و قوتابیان و لاوان لە بارەگای لقیسی پارتی لەسنووری لقەکە ئەنجامدا ئاماژەی بەوەدا کە پارتی قوتابخانەی کوردایەتی و کۆڵنەدان و بەرگریکاریە و کەرکووک بۆ پارتی دڵی کوردستان بووە و خەمی کەرکووکیەکان خەمی هەموو پارتیەکە بۆیە پارتی سازش لەسەر ناسنامەی نەتەوەی بوونی کەرکووک ناکات هەروەها ڕوونی کردەوە پارتیمان بەجدی کار دەکات بۆ پاراستنی ناسنامەی کەرکووک و ئاماژەی بەوەدا کە پەیامی پارتی دیموکراتی کوردستان پەیامی یەکریزی و ئاشتی و تەبایی و پێکەوژیانی پێکهاتە جیاجیەکانی پارێزگاکەیە هاوکات جەخت لەوە کرایەوە کە پێویستە کادر و لایەنگری پارتی ڕێز لە خەڵکی کەرکووک و پێکهاتەکانی بگرن و هەموو هەوڵێکی خۆیان بخەنە گەڕ بۆ خزمەتکردنی خاک و خەڵکەکەی کەشەکەوتە نێوان سوودانی و حەجزی شەعبی بەپێی هەواڵەیە کە لە میدیاکانی عەرەبی بڵاوبۆتەوە کوشتنی پێنج چەکدارەکەی حەجزی شەعبی لە پارێزگای کەرکووک لەلایەن ئەمریکیەکانەوە کێشەی بۆ محەممەد شەیع سوودانی و سەرۆکوەزیرانی عێراق دروست کردووە چونکە ئەمریکا ڕایگەیاندووە کە حکومەتی عێراق ئاگاداری هێرشەکە بووە ماڵپەڕی عەرەبی جودید لە راپۆرتێکدا ئاماژەی بەوە داوە کە هێرشەکانی ئەم دواییانەی میلیشیەکانی حەجزی شەعبی بۆ سەر ئەمریکیەکان لە عێراق و سووریا کێشەی خستە بۆ نێوان سوودانی و میلیشیەکانی حەجزی شەعبی بەڵام دوای ئەوەی ئێلینا رۆمانسکی باڵیۆزی ئەمریکا لە بەغدا لەبارەی کردنە ئامانجی چەکدارەکانی حەجزی شەعبی لە کەرکووک ڕایگەیاند کە حکومەتی عێراقی ئاگاداری هێرشەکەی ئەمریکیەکان بووە بۆیە نێوانی سوودانی و حەجزی شەعبی بەتەواوی خراپ بووە شایانی باسا رۆمانسکی وتبووی هێزەکانی ئەمریکا بۆ بەرگریکردن لە خۆیان پێنج چەکدارەکەی حەجزیان لە کەرکووک کوشتووە و حکومەتی عێراقیش ئاگادار بووە حەجزی شەعبی هەڵی کوتایە سەر گوندێکی کوردنشینی کەرکووک ئەمڕۆ پێنجشەمە ژمارەیەک عەرەبی هاوردە و چەکدارانی میلیشیاکانی حەجزی شەعبی بەچەکەوە هەڵیان کوتایە سەر زەویە کوشتوکاڵیەکانی گوندی سنگوری کوردانی سەر بە قەزای خورماتو بەپێی زانیاریەکان جوتیاران و دانیشتوانی گوندەکە ڕووبەڕووی عەرەبە هاوردەکان و چەکدارانی حەجزی شەعبی بوونەوە بۆ ڕێگرتن لە زەوتکردن و کێڵانی زەویەکانیان دواتر لەلایەن میلیشیاکانەوە دەستڕێژی گولەکرایە سەر جوتیارانی گوندەکە لە دوای خیانەتی 16 ئۆکتۆبری 2017ەوە کاتێک میلیشیاکانی حەجزی شەعبی کەرکووک و ناوچە کوردستانیەکانی تری دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستانیان داگیر کرد لەو کاتەوە تا ئێستا پرۆسەیەکی چڕی تەعریب دەستی پێکردۆتەوە ناوبەناو عەرەبە هاوردەکان بە پاڵپشتی هێزە سەپێنراوەکان لە کەرکووک و خورماتو و ناوچە کوردستانیەکانی تر هەڵدەکوتنە سەر گوندەکانی کوردان بە مەبەستی داگیرکردنی زەوی و زاری جوتیارانی کورد گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کرد سپاس بۆ بینەرو